ئەو وڵاتانەی کە لە شەرق الاوسط هەنە بە تایبەتی با برێین هەرێمی کوردستان گەورەترین گیروگرفتی بۆ هاوڵاتیەکان مەسئەلەی تەئمینی سحی و مەسئەلەی خەستەخانە و خەستەخانەی میری یان خەستەخانەی ئەهلی بە تایبەتی ئەوانەی وەکو ئێمەمانان کە نەخۆشی درێژخایەنیان هەیە موعاناتیان هەیە نە معاشەکە ئەوتۆیە بەش بکاتن نە خەستەخانەکان توانیتیان دەوری خۆیان ببینن وەکو جاران. بۆیە لێرەوە دەست خۆشی لە گروپی خەستە نەخۆشخانەی میهرەبان لە سەروی هەمویانەوە دکتۆر دلێر شینە دەکەم کە بیرۆکەی دامەزراندنی ئەو خەستەخانەی دایە کە بە قازانجی هەژاران یان بە قازانجی کۆمەڵگەی کوردەواریەوە دەبێتن. ئومێدەوارم دەوڵەمەندەکانمان یان هەر هەمان دکتۆر و هەمان گروپ هەوڵ بدەن دڵنیایی تەئمین صحی بیمەش دروست بکەن بۆ ئەوەی ئەو بارە قورسەی لەسەر ئەستۆی هاوڵاتیانە یان لەسەر ئەستۆی کۆمەڵگەی خۆمانە سوک بکەن. کارێکی چەند خۆشە دەوڵەمەندەکانمان خێرخوازەکانمان دەوریان هەبێ لە لە کەمکردنەوەی ئازار ئازاری ئەو خەڵکە. بار و دۆخێکی یەکجار یەکجار ناخۆشی ئابووریمان هەیە. دەستخۆشی لە دکتۆر دلێر شینە شێروانی دەکەم کە بەڕاستی بە هەموو مانایەک هاتۆتە مەیدان بۆ ئەوەی هەولێر بکاتە خاوەنی خەستەخانەیەک کە بەشی هاوڵاتی تێدایە، بەشی تاکی کۆمەڵگەی کوردەواری تێدایە. دەست خۆشیان لێ دەکەم. تەشجیعی ئەو کەسانەش دەکەم کە شتی ئاوا بکەن. دونیا دونیای فانییە. ئەو دەوڵەمەندانە هەر ئەوەندەیان خۆشە هەتا بتوانن لێرە خزمەتی چینی هەژاران بکەن. ئومێدەوارم دکتۆر دلێر شینە کە بیمە یان دڵنیابوون ی تەئمینی سەحی ئەوەتە ئەوانەی هاتوچۆی دەرەوەی وڵات دەکەن دەبینن کە تەئمینی سەحی ئیجباری هەیە واتە هەموو هاوڵاتیەک لەوێ لە ئۆروپا بە تایبەتی هۆڵەندا با بڵێم ژیانی موئەمەنە مەبلەغە پارەیەکی کەم دەدا بەڵام هەموو گیرو گرفتی تەندروستیەکانی لەوێ چارەسەر دەکرێ ئومێدەوارم ڕۆژێک دابێ ئەمن لە ژیاندا بم مەسەلەی بیمەش بێتە نەخۆشخانەی میهرەبان دەستخۆشی لە میهرەبان خوا پاداشتیان بداتەوە چونکە ئەوان بۆ خوایان کردوە ڕێز و ئیحترامم هەیە فۆلکلۆر پەروەر ئەسعەد عەدۆ.